عن مجلس الوزراء وزارة ببرياري دەستلەکار کێشانەوەی عادل عبد المهدی سەرۆک وەزیرانی عراق بەبڕوای چاودێرانی سیاسی پێشبینی دەکرێت خۆپیشاندان و ناڕەزایەتیەکان لە شارەکانی ناوەڕاست و خوارەوەی عراق بەردەوامیان هەبێت و خۆپیشاندەران تەنها بە دەستلەکار کێشانەوەی ناوبراو ڕازی نەبن داوای گۆڕانکاری لە هەر سێ سەرۆکایەتیەکە بکەن و پشێوەکان ڕوو لە زیادبوون بکەن پەرلەمانتارێکی عراق دەڵێت داواکاری خۆپیشاندەران ڕەوایە بەڵام دەستێکی سیاسی هەیە دەوێت دۆخەکە بە عقارێکی دیکە دابەرێت ئەوەی کە ئێستا ڕوودا ئەوە نییە کە ئێستا ئەمە تەنیا لەسەر حکوومەتەکەی عادل عەبد المهدی بێ ئەو ماوەی ساڵێکە لەم حکوومەتەیە بۆ کێشەی زووترە و بەدەست لە کار کێشانەی عادل عەبد المهدی بەڕێی من کێشەکان چارەسەر نابێت لەبەرەوەی ئەو نەبووتە هۆی ئەوەی کە ئەم کێشانە کە لە عێراقا دروست بووە شارەکانی جنوب لە نەجەف و کەربەلا و زیقار و میسان و عیمارە و هەتاکو ئەگاتە بەغا و شۆنانە ئەبینین تونڕەوی هەیە خەڵک کەلچێکی زۆر شەهید کراوە و دەستی شەیە لە ناوزارەکانە بۆیە ئەو وەزایی ئێستا تەنیا بەدەست لە کارشێشانەوەی عادل عەبد المهدی کۆتایی لایە ئەبێ حکوومەت بە جددی بێتە سەر خەت بۆی چاکسازی بکە لاگەری ئالۆزبوونی دۆخی عێراق دروستبوونی پشێوی زیاتر لە بەغداد کەرکووک بەدەر نابێت لەو گۆڕانکاریانە لە داهاتوودا چاوەڕوان دەکرێت ڕووبدەن بۆیە کورد تا ئێستا هیچ بەرنامە ڕێژێکی نییە بۆ ئەگەرەکانی دوای ڕووداوەکان چاودێرێکی سیاسی دروستکردنی ژوورێکی ئاوبەش بۆ ڕووداوە هەنووکەیەکان لەسەر ئاستی باڵای حزبە کوردستانیەکان بە پێویست دەزانێت کورد لەم قۆناغەدا خۆی ئامادە بکە هەموو حزبە کوردیەکان کۆبنەوە و مححاولە بکەن غرفەیەکی ئەعملیاتی سیاسی یان استراتیژی ئەوە پێک بێنن بریتی بێ لە نوێنەری هەموو حزبە کوردیەکان وەزایدن کۆمەڵی مامۆسای جامیعی کە پسپۆر بن لە بواری ئیقتصاد و سیاسەت و استراتیژی وشانە ئەو غرفە ئەعملیاتە یا وەکو زۆربەی کارەکانی وەکو مەعادێکی استراتیژی بکە چاودێری بارودۆخەکەی بەغا بکە چاودێری کەرکوک بکە هەموو احتمالیەتەکان کراون و مەفتوحن ئەو باشترین شتە بۆ کورد کە کورد خۆی ئامادەکار لە نێوان ئەو غرفە ئەعملیاتانە چاودێری بابەتەکان کە دواتر بتوانن چی باشە بۆ ئەو قۆناغە بیکەن بە دروستبوونی گۆڕانکاری لە عێراق جارێکی دیکە کورد دەرفەتێکی زێڕینی تری بۆ دێتە پێش لە عێراق بەتایبەتی بۆ کەرکووک و ناوچە جێناکۆکەکانی دەرەوەی ئیدارەی هەرێم بەڵام بە بڕوای چاودێرانی سیاسی هەمیشە کورد هەوڵەکانی کەوتووەتە دوای گۆڕانکاریەکان هەرەمەش وای کردووە لە ڕووداوەکانی بەهاری ساڵی 1991 و پرۆسەی داگیرکردنی عێراق لەلایەن ئەمریکا لە ساڵی 2003 و دواتر شەڕی دژ بە داعش بەهۆی سیاسەتی هەڵی پارتی و یەکێتیەوە کورد ئەو دەرفەتە زێڕینانەی لەدەستدا چیان و ریکەناڵی ئاسمانی پەیام کەرکووک